زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لە پارێزگای سلێمانی و لە بەرزایەکانی سلێمانی ئەمڕۆ هەموومان کۆ بووینەتەوە بۆ بیرەوەری و یادێکی گرنگ کە بێ لە یادگەر ئێمەیە و لە خوێندکارەکانمانە لە پرۆسی پەروەردەیی ئێمەیە بە زیندووی ئێمەەوە. ئەویشۆ ئەنجامە گرنگ و سەرکەوتوانەیە کە یەکەم پارێزگای سلێمانی و ناوچەکەی ئێمە لە تاقیکردنەوە مەشتیەکان بەدەستیان هێناوە و لە دوای ئەویشەوە ئەو ئەنجامەی کە گروپی خوێندنگەکانی یونایتد ساینس لەناو ئەو خوێندکارە سەرکەوتوانە بەدەستیان هێناوە و ئەو خوێندکارە سەرکەوتوانن کە توانیویانە بە زەینیەت و زیرەکی و زرنگی خۆیان ئەو ئەنجامانە بەدەست بێنن. ئێمە وەکو پارێزگاکەمان خێزانەکانیان و ئەو خوێندنگایی لێی بوون سەرپەرست بکەن و ئەو قوتابخانەی تیایە بوون ئەو مامۆستایانەیان پێوتوون هەموو ئەو کەسانەی کە لەگەڵیانە ماندوو بوون. دەرخەری ئەو ڕاستیەیە کە سلێمانی لە سەرەتاوە لەسەر بنەمای شارێکی مۆدێرن دروست بووە کە پشتی بەستۆ بە بازرگانی و بە ڕۆشنبیری و بە پیشەسازی کە ئەمە بنەماکانی شارستانیەتی کۆن بوون. بەڵام لە دوای ئەوە کە بنەمای شارستانیەتی نوێیە ئەم شارە زۆر خێرا خۆی نوێ ئەکاتەوە، بنەما سەرەکیەکانی ئەبێ بە بایەردان بە ژن، بە پەروەردە و فێرکردن، بە بایەردان بە هونەرە جوانەکان. ئەوەی ئیستا من لەنام هۆڵەیە ئایبینم و لە ئەنجامەکانی تاقیکردنەوە گشتیەکان لە سەرئاستی هەرێم و سلێمانی و خوێندنگەکانی یونایتد ساینسی ژەی بینم تەواوکەری ئەو ڕاستیە و گەیاندنی ئێمێ بۆ ئامانجا کابینی لە حەوت خوێندکاری سەرکەوتو لە یەکەمەکان چواریان کشانن لە کۆی ئەو ژمارەی لە تاقیکردنەوە گشتیەکانە سەرکەوتنیان بەدەست هێناو لە پلەی یەکەمان بەشی زۆریان کچانن. ئەمە دەرخەری ئەو ڕاستیە کە ئازادیەکانی کچ و کرانەوە و ئازادی ژنان کە کۆمەلگا بە ڕاستەقینەی بەرەو پێشەوە ئابار بەرجەستە بووە. لە چکایەکە سەرکەوتوو بوون لە کای پەروەردە و فێرکردنە کە تەواوکەری بنەماکەی تری شارستانیەتی نوێ و ئەمانە بەدید و بۆچوونێکی تەکنیکیانە، بەهرەمەندانە، هونەرمەندانە زانستەکانیان خوێندووە. ئەوەی کە منە بینم ئەوانە تەنیا بەدوای ئەوەوە نین کە نمرەی بەرزیان بەدەستێناوە، بەڵکو هەوڵیان ناوە کە لە ڕووی کەسێتیەوە، لە ڕووی خۆشەویستی و ئینتیمانەوە بۆ وڵاتەکەیان، بۆ شارەکەیان، بۆ کای پەروەردەیی، بۆ شوێنی کە تیانە خوێندووە، ئەو کانی ئاویان لێ خواردۆتەوە بە ڕوونی بیهێڵنەوە، بیپارێزن و بتوانن درێژەی پێبن. من بەناوی پارێزگای سلێمانییەوە سوپاس و پیرۆزبایی و پشتیمانیم بۆ گروپی کۆمپانیەکانی قەیوان دووبات دەکەمەوە و سوپاسی ئەو دەست پێشخەری و بەڵێناکەم کە چەند ساڵە مۆ پێش لە ئاڵوگۆڕی ئەو بارودۆخی کە هاتە پێشەوە پەیوەست بە کوردستان ئەمان توانیان ئەو ژمارە زۆری خوێندکاران و ناوەندەکانی خوێندن لەو هەڕەشانەی لەسەری بوو بپارێزن و ئەو بەڵێنانەیان وەکو خۆی جێبەجێی بکەن. ئەو هاندانەی ئەوان بۆم کایە لە بەشداریان لە دروستکردنی ئینسانە کە بەڕێزان ئێمە بە ئینسان ئەتوانین وڵاتەکەمان پێش بخەین، بە ئینسان ئەتوانین بە ئینسانی ئامانجدار، بە کەسێکە ئیسرار و ئیستیمرارەت و ئیستیقامەی هەیە ئەتوانین بگەینە ئامانجەکانمان. هەموو ئەوانە لەگەڵ ئەو کایە ئابووری و پیشەسازی و بازرگانیانەی کە دروست بوون توانراوە بەهرد بە مرۆڤ درێ بۆیە ئەو پەیامە بگەیەندێ کە دواجار هەموو ئەمانە لە پێناوی مرۆڤ و مرۆڤایەتیان. ئەمڕۆ کە ڤانیاخان و هاوڕەکانی ئەمەنجامەیان بەدەست هێناوە و ئەو خەڵاتی لەلایەن سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت و خەڵکە ڕەسمی و ناڕەسمیەکانەوە کراون و ئەمڕۆ لەلایەن گروپی کۆمپانیەکانی قەیوانەوە کرێن هاندەرێکی سەرەکیە بن بۆی کایی پەروەردەیی ئێمە لەم بارودۆخە تەندروستیە ناجێگیرەیە، لەم بارودۆخە ئابووری و دارایی و کۆمەڵایەتی و فەرهەنگیە ناجێگیرەیە کە هەموو دنیا و ئێمەشی گردۆتەوە کۆتایی بە ئومێدەکانمان نەهێنێ، بەڵکو هاندەر بێت بۆی بەردەوام بین و بتوانین خۆمان بەرزکەینەوە بۆی ماڵدا بگرین. بەڕێزان سەرکەوتن هەوڵدان و سەرکەوتنی ئەوێ ئەستێرەکان نایەنە خوارەوە، ئەوە مرۆڤە ئەبێ هەوڵ بات سەرکەوێ بۆ سەر ئەستێرەکان، بۆی ئەوەی سەرکەوتنی ئەوێت ئەبێ هەوڵ بات ئەبێ پێیشەکان پلێ بە پلەی ببڕێت، هەوڵ بات پەلە نەکات بە هێمنی و بە هێواشی بە ئومێدێکی گەورەوە بەردەوام بێت. جارێکی تر بە ناوی پارێزگای سلێمانییەوە پیرۆزبایی خۆمان پێشکەشی هەمووتانەکەین بە تایبەتی ئەو خێزان و مامۆستا و سەرپەرشتیارە پەروەردەیی و لێرە پەیوەست بەم شوێنە گروپی خوێندنگەکانی یونایتد ساینس و هەموو ئەوانەی پشتیوانیانن بە گروپی کۆمپانیەکانی قەیوان و بەوانەی لە دەریشەوە هەماهەنگ و بەشدار و پشتداری ئەم پرۆژەیان و بە تایبەتی بۆ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی
بۆ سەرپەرشتیارەکان بۆ مامۆستاکان بۆ خوێندنی تایبەت بۆ ئەو خێزانە بەڕێزانەی کە لەو دۆخەیە لە پارێزگایەکی گرنگ و گرانی وەکو هەڵەبجەیە کە هەڕەشە لەسەر ژیان و بوونی هەبوو کە هێمای لەناوبردن و کۆمەڵکوژی هەموو کورد بوو کە وڵات شارەکە بوو بە ناسنامەی هەموو کوردە ئاستەی جیانە ئەمڕۆ بتوانێت بێ بە ناسنامەی پەروەردەیی و سەرکەوتن و پەرەپێدان و بوون و مرۆڤایەتی لە وڵاتەکەی ئێمەیە شانازیتان پێوەکەی پیرۆزبایی تایبەتیم پێشکەش بەو خوێندکارە سەرکەوتووانە ئەکەم چه ئەوانەی کە لە ئەمڕۆ لێرە ئامادەن چه ئەوانەی کە لێرە نین ئومێد دەکەم هەموو ئەوانەی تریش چاو لەم خۆشەویستانە بکەن لە قۆناغەکانی داهاتوویانە لە ئاستی ئەکادیمیا بتوانن بە زانست و بە ئەزموونی ڕابردوویان خۆیان پرچەک بکەن بۆ ئەوەی ئەم وڵاتەی ئێمە ئیتر بتوانێت بە هۆش و ژیری و بیرکردنەوە وڵاتەکە پێشخا بە زانست و ئەزموون وڵات پێش بخەین نەک تەنیا بە تفەنگەکانی دەستمان کە جگە لە شەڕی ناوخۆ و نەهامەتی و دووبەرەکی و ناکۆکی و شەڕ و ماڵوێرانی و شتێکی بۆ بەجێ نەهێشتووین سەردەمی ئیستا و سەردەمەیە چۆن وڵاتەکانی کە ئێمەیان بەسەردا بەشکردوون گەشتونەتەوە بڕوایی بەچەک ناتوانن کورد لەناوبەرن کاتی ئەوەیە کورتیش گەشتێتەوە بڕوایی کە بە تەنیا بەچەک ناتوانێت مافەکانی چەند ڕەوابن بەدەست بێنن بەڵام دەتوانێت بە زانست و بە تەکنۆلۆجیا و بە فەرهەنگ و بە کەلتور و بە ڕۆشنبیری وڵاتەکەمان لەم ئاستەیانەیەڵێتەوە بەرەو دەوڵەتی بەرێ جارێکی تر تەمەنای سەرکەوتن بۆ هەمووتانەکەم بۆ سوپاسی هەموو کەسانە ئەکەم کە هاندەر و هاوکار و پشتیوان و هاندەرتان بوون شاد و سەرب و سەرکەوتن